تانە بەردەوامی نەچینە لای دوایین تەوەر و گفتوگۆی ئەمڕۆمان، بەر لەوەی من بچمە لای بابەتەکە با پرسیارێ لە سەحەر کەم، چۆنی لەگەڵ واسواسیە؟ مامەڵەی خۆ لەگەڵ شتەکانی ڕۆژانەتە، مامەڵەکردن لەگەڵ خەڵکی بەرامبەر و هاوڕێ و کەسەکانتە؟ وەکو پاک و خاوێنی یا وەسواسی فکری چۆن؟ بۆ هەموو جۆرەکانی واسواسی. وەکو پاک و خاوێنی وەڵاهی ئاساییم، هەموومان. تا ڕادەیەک حەزەکەین شتەکان پاک و خاوێن بێ، خاتوونەکان تۆزێ زیاتر، بەڵام هەست ناکەم بووبێ بە وەسواس. وەکو وەسواسی فکریش هەندێک جار هەیە، هەم مەشغوڵیەت و سەرقاڵی ژیان و لەبیرچوونەوانە، مەسەن بڵێی درگاکە قفڵم دابێ، بەڵام وا نییە بۆ نموونە گرفتم بۆ دروست بکا، بەردەوام دڵم لای بێت، بەردەوام مەسەلەن خەمی ئەوەم بێ بگەڕێمەوە بزانم بۆ وێنە، ئەڵێم دەی کوڕە هەر نەبوو لەبیرم چووە. کەواتە ئەمڕۆ باس لە واسواسییەکەین کە بزانین ئایا ئەم واسواسیە لە چیا دەرەکەوێت و ئایا نیشانەکانی چۆنە یان ئەم کەسە مامەڵەکردنی چۆنە و ئەبێ ئێمەی کەسی ئاسایی چۆن مامەڵە لەگەڵ کەسانی واسواسا بکەین بۆ نمونە لە خێزانێکاین خوشکمە برامە یان دایکمە باوکمە خۆ لێی جیا نابمەوە ئەبێ لەگەڵیشیا بژیم بەڵام ئەم جۆرە گرفتەشی هەیە کە لەوانەیە زۆر جار زیان بە خۆی بگەیەنێ و زیانیش بە من ئەگەیەنێ زۆر جار وامان لێهاتووە بێزاری و لێ دروست دەبێ لەگەڵیا چی بۆ بازاڕ هەتا کراسێک ئەکڕێ دوکاندارەکەش بێزارەکا منیش بێزارەکا خۆشی بێزارەکا ناشزانێ بۆچی لە دواییشا یەتەوە هیچیشی نەکڕیوە یانی زۆر جار ئەم گرفتە وای لێیە ڕەنگدانەوەکەی زۆر چڕتر ئەبێتەوە خراپتر ئەبێت و زیانی ئەبێ بۆ خێزان بۆ کۆمەڵگا بۆ شوێنی کارەکەی وەکو سەحەر باسیەکا گڵۆپێکی ماڵەکەیەتی لەوانەیە دوو جار بۆ ئوتومبێلەکەی بگەڕێتەوە بایی 10-15 جار بە بەنزین سەرف کا بزانێ هەڵی کردوە یان هەڵی نەکردوە کەواتە با بزانین ئەمە چ کاتێک ئەبێتە نەخۆشییەکی دەروونی و ئا ئەم کەسانە چۆن چارەسەر وەربگرن و ئێمە بەم دەستەواژەی کە ببورن بەکاری ئەنم بە عەیبەی نەزانین یانی سەردانی کەسانی پسپۆر بکەین بۆی ڕێگە چارەمان بۆ دابنێ یاخود لە خێزانێکایە با من برایم خوشکیم باوکیم دایکیم لەگەڵیا هاوکار بم بیبەمە لای کەسێک بە چەند قۆناغێکی جیاواز لەم گرفتە ڕزگاری ئەبێت. بۆی کێشەکان نەمێنێ. بۆیە هیوادارین گرفتە دەروونییەکانیش وەکو گرفتە تەندروستییەکانی جەستەیی بتوانین ئێمە دەریخەین بۆی لە ناو گیانمانا نەبێتە گرفتێکی ئاڵۆز. گفتوگۆ لەسەر ئەم بابەتە ئەکەین بە میوانداری زۆر بەڕێز مامۆستا سەلیم مەحمود ماستەر لە چارەسەری نەخۆشیە دەروونیەکان کە بەڕێزیان لای ئێمە میوانە. مامۆستا گیان سڵاو لێ بێت. سڵاو ڕێز. سپاس بۆ ئامادەبوون. سڵاو ڕێزم بۆ ئێوە و بۆ بینەرانی و بیسەرانی ئەزیزی کەناڵەکەتان. زۆر زۆر سپاس. واسواسی چییە ئەگەر بتوانین پێناسەیەکی بکەین؟ سەرتا سوپاس بۆ پێدانی ئەم دەرفەتە. تەبعەن وەسواسی یەکێکە لە پەشێویە دەروونیە درێژخایەنەکان و ئەگەر ئێمە بمانەوێ وەسواسی بناسێنین ئەتوانین بڵێین وەسواسی لە زمانی ئینگلیزیا پێی ئەڵێن OCD Obsessive Compulsive Disorder لە دوو ئاماژەی زۆر زۆر گرنگ یاخود لە دوو نیشانەی زۆر زۆر گرنگ پێک دێت. نیشانەی یەکەمیان بریتییە لە هەبوونی با بڵێین بیرکردنەوەیەک کە هەمیشە دووبارە ئەبێتەوە یاخود بریتییە لە وێنەیەک کە ئەمەیان پێی ئەڵێن obsession واتە بیرکردنەوەیەکە یاخود وێنەیەکە بە شێوازێکی بەردەوام لە مێشکی کەسەکەیا دروست ئەبێ و کەسەکە ناتوانێت کۆنترۆڵی بکات. بەشی دووەمیان بریتییە لە ڕەفتاری ناچارکەر پێی ئەڵێن compulsion ئەمەیان چییە؟ ئەمەیان ڕەفتارێکە کە کەسەکە ئەیکات لە دەرئەنجامی ئەم بیرکردنەوەوە. چونکە ئەگەر بێت و ئەم بیرکردنەوە لەگەڵ ئەم کەسەیا بمێنێ، ئەگەر بێت و ئەم کەسە ڕەفتارەکە نەکات ئەوا هەست بە ئارامی ناکات. بۆیە زۆر جار کاتێک ئەم بیرکردنەوە کەسەکە، ئیشەڵا باس لەوە ئەکەین کە جۆرەکانی وەسواس چییە، مەسەلەن کەسێک ئەگەر وەسواسی لە پاک و خاوێنی هەبێت، دەستی بەر ئەو مێزە بکەوێت ئەو کاتە ئەڵێ مێشکی بە شێوازێکی بەردەوام پێی ئەڵێ ئەو مێزە پیسە ئەوە ڤایرۆسێک ڕۆشۆتە جەستەی تۆوە ئەگەر بێت و ئەم کەسە لەم کاتەیا هەست بە دڵەڕاوکێ هەست بە ترسێکی زۆر زۆر ئەکات ئەگەر بێت و ئەم کەسە دەستی نەشوات ئەوە هەست بە ئارامی و مورتاحی ناکات بۆیە زۆر جار لە ئەو کەسانە چی ئەکەن دەست ئەشۆن چەندین جار دووبارە و سێ بارە و دە بارەی ئەکەنەوە بۆ ئەوەی کە چی بکەن هەست بە ئارامی بکەن بەڵام لە ڕاستیا نەتیجەکەش هەر ئەوەیە ئەمە لە ماوە کورتە هەست بە ئارامیەکە بەڵام لە ماوە درێژە ئەبینی ئەم حاڵەتە هەر وەکو خۆی بەردەوام ئەبێت. خۆی ژیانیشیان زۆر جار لێ تاڵە بێت نەک خۆیان دەوروبەرەکەیشیان جا بەڕێزت وتت جۆری جیاوازی هەیە بەدڵنیایی. جۆرەکانی کامانەیە؟ بەدڵنیایی وەسواس یەکێکە لەو حاڵەتانەی کە بە بەراورد بە کۆی پەشیوە دەروونیەکانی تر ئەتوانم بڵێم کاریگەریەکی زۆر زۆری لەسەر quality ژیانی خەڵکی تاک یاخود کاریگەری لەسەر ژیانی سەرجەم بوارەکانی تاک بەجێ ئەیەڵێ ئەگەر بێت و کەسەکە بەڕاستی ڕێگای چارەسەری نەگرێتە بەر باشە. کۆمەڵێک جۆرمانێ لە وەسواسیە چەند جۆرێکی جیاوازمانێ یەکێک لە جۆرەکانی وەسواسی بریتیە لە وەسواسی پاک و خاوێنی. ئەو کەسانەی کە وەسواسی پاک و خاوێنیان هەیە هەمیشە بیرکردنەوەیەک لە مێشکیانا دروست ئەبێ و پێیان ئەڵێ شتێک هەڵەیە ئەم جێگایە پیسە جەستەت ڤایرۆس ڤایرۆسی تیایە یاخود بۆ نمونە زۆر جار لە بۆ کەسە نزیکەکانیان لە ناو خێزەکان خێزانەکانیانا لە نێوان هاوڕێکانیانا نزیکی ناکەونەوە لەبەرئەوەی پێیان وایە بەرامبەرەکە پیسە یاخود ئەگەر تۆ بۆ نمونە دەستت بەر جلەکەی بکەوێ ئەو هەر زۆر ئاسایە لێی ئامادەیە جلەکەی بگۆڕێ لەبەر ئەوەی کە تۆ دەستت بەری کەوتوە لەبەر ئەوەی ئیعازێک لە مێشکیا هەیە و پێی ئەڵێن ئەمە پیسە. ئەمە جۆرێکیان کە پێی ئەڵێن وەسواسی پاک و خاوێنی. یەکێکی تر لە جۆرەکانی وەسواسی کە لە زمانی ئینگلیزیا پێی ئەڵێن ROCD، Relationship OCD، ئەمە یەکێکە لەو جۆرانەی کە بەڕاستی یەکێکە لە گرفتە هەنووکەیەکان کە لە کلینیک و عیادەکانا بەڕاستی ڕێژەی ئەم حاڵەتە لە زیادبوونایە. ئەوەیە کە کەسەکان زۆر جار گومان لە پەیوەندیەکانیان ئەکەن مەسەلەن ئەگەر کەسێک دەستگیرانێکی ئەبێت هەمیشە گومانی لێ ئەکات ئایا بەڕاستی ئەم کەسە خۆشی ئەوێت؟ ئەم بیرکردنەوە بە شێوازێکی بەردەوام لە مێشکیا دێت و ئەڕوات نەتیجەی ئەمە کۆمەڵێک ڕەفتار ئەکا ئەبێتە مایەی بێزارکردنی بەرامبەرەکەی گومان لە خۆش بمبورە گومان لە خۆشەویستیەکەی ئەکا یا گومان لە ناپاکی کردن. ئەکرێ هەردووکی بێت سەحەر خان. بەشێک لە کەیسەکان یەکێک لە گومانەکان ئەمەیە ئایا ئەم کەسە بەڕاستی خۆشی ئەوێ؟ بۆیە ئەبینی هەمیشە خۆی مقاڕنە ئەکات بە خەڵکێکی تر باشە یاخود بەردەوام دووبارە کردنەوەی ئەوەی تۆ منت خۆش ئەوێ تۆ منت خۆش ئەوێ تاوەکو وای لێ دێ بەرامبەرەکە ناچار ئەکا بەوەی کە سوێند دەخوا بۆی کاکە بەخوا خۆشم ئەوێی باوەڕکە خۆشم ئەوێی بەڵام هێشتا بەمەش مێشکی ئاسوودە و ئارام نابێت یاخود هەندێ جار وەکو ئەوەی بەڕێزت ئەڵێی بیری ئەوەی هەیە، هزری ئەوەی هەیە کە بەرامبەرەکەی خیانەتی لێ ئەکات، خیانەت زەوجی لێ ئەکات، بۆیە بە شێوازێکی بەردەوام خەریکی چێک کردنی مۆبایلەکەیەتی، بەردەوام موتابەعەی ئەکات، ئەمەش کاریگەریەکی زۆر زۆر لەسەر پەیوەندیەکەیان دروست ئەکا، بەڕاستی لە چەندین حاڵەتا ئەم حاڵەتە لە OCD گەشتۆتە ئاستی تەڵاق و جیابوونەوە. بۆیە ئەمە یەکێکە لە حاڵەتەکان کە لە نێو ئەو کەیسانەی کە وەسواسیان هەیە تێبینی ئەکرێت. یەکێکی تر لە جۆرەکانی بریتیە لە. وەسواسی گوماناوی، وەسواسی گوماناوی چییە؟ ئەوەیە کە مەسەلەن هەندێک خەڵکمان هەیە بە زۆری چێکی شتەکان ئەکەن، واتە ئەڕواتە دەرەوە کە بیرکردنەوەیەک بەسەر مێشکیا زاڵە بێ ئایا من سپلێتەکەم کوژاندۆتەوە، ئایا من دەرگاکەم داخستووە، ئایا من بوتڵی غازەکە ئایا غازەکەم گرتۆتەوە، چەندین جار ئەمە دووبارە ئەکاتەوە بەڵام هێشتا مێشکی ئارام و ئاسوودە نابێت و هێشتا دووبارەی ئەکاتەوە. یەکێکی تر لە جۆرەکان ئەوەیە لە کۆمەڵێکی زۆر لە کەیسەکانە ئەمە بەدیگە زۆر جار لە کاتی شۆفێریە تەسیرێکی زۆر زۆری لەسەر لایەنی دەروونی و مێشکیان دروست کردووە کە بە جێگایەکە ئەڕۆن بیرکردنەوەیەک لە مێشکیانا دروست ئەبێت وا هەست ئەکات لە مرۆڤێکی یاوە وا هەست ئەکات لە ئاژەڵێکی یاوە نەتیجەی ئەمە چییە زۆر جار ئەکرێت بۆ ئەو جێگای کە مەوعیدی هەیە بەهۆی ئەم حاڵەتە لە وەسواسی بگەڕێتەوە چێکێکی شوێنەکە بکات ئایا لە ئاژەڵێکی یاوە یا ئاخود ئایا لە مرۆڤێکی یاوە تاوەکو ئەوەی کە دڵنیا ئەبێتەوە. هەست بە تاوانەکە بێ ئەوەی هیچی کردبێ. بەڵێ ئەوە یەکێکە لە شتەکان ئەگەر بێت و وەکو وتم کاتێک ئەم حاڵەتە دروست ئەبێ بێگومان ئەکرێ بەرەو ئەوە بڕوات کەسەکە okay ئەکرێ لە کەسێکم مابێ ئێستا من کوشتبێتم ئێستا من شتێکم لێ بەسەر هێنابێ بۆیە ئۆتۆماتیک ئەبینی چیەکا ئەگەڕێتەوە بۆ چێکردنی شوێنەکەی ئایا لێی یاوە یاخود نا زۆر جار ئەگەڕێتەوەش دڵنیا ئەبێتەوە بەڵام دیسان پاش ماوەیەکی ڕۆشتن دیسان ئەگەڕێتەوە ئەمەش یەکێکە لە جۆرەکان یەکێکی تر لە جۆرەکان بریتیە لە وەسواسی جنسی، ئەمە یەکێکە لە هەرە باوەکان لە ئێستایا، ئەویش ئەوەیە کە زۆر جار کەسەکە وێنایەک ئەبینێ یاخود بیرکردنەوەیەک بە مێشکیایەت، بە تایبەت ئەوەی کە زۆر جار جنس لەگەڵ کەسە نزیکەکانیا ئەکات، ئەمەش زۆر جار وا لە کەسەکە ئەکات گۆشەگیری هەڵبژێرێ، دوورە پەرێزی هەڵبژێرێ، بەردەوام لە ناو مێشکی خۆیا کۆمەڵێک دەستەواژە دووبارە کاتەوە وەکو پاڕانەوە، وەکو دوعاکردن، وەکو خۆشبوون لەوەی خوای گەورە لێم خۆش بی لەبەرئەوەی من ئەم شتە بە مێشکمایەت، ئەمەش یەکێکە لە جۆرەکانی تر، یاخود هەر ڕەگەزی بەرامبەر ئەبینێت ئۆتۆماتیک سوڕێک لە مێشکیا دروست ئەبێ کە پێی وایە لەگەڵ بەرامبەرەکەیا جنس ئەکا بەڵام لە ڕاستیا وا نییە ئەمەیان. جۆرێکی تر لە وەسواسی وەسواسی دینیمان هەیە ئەمیش یەکێکە لە جۆرە باوەکان ئەوەیە کە زۆر جار کەسێک لە کاتی نوێژا ئەکرێ بیرکردنەوەیەکی بۆ دروست بێ بڵێت ئەکرێت نوێژ بڵێت یەکێک لە بیرکردنەوەکان ئەوەیە ئەڵێ نوێژەکەم بە دروستی نەکردووە یاخود ئەرکانەکانی دی نوێژەکەم دینەکەم بە باشی جێبەجێ نەکردووە یا یاخود ئەوەی ڕەکەتەکانی لێ بڵێ شەوێ. یاخود هەندێک جار بیرکردنەوەیەک لە مێشکیا دروست ئەبێ وەکوو کوفرکردن. وەکو وەی کە بڵێ من کافر بووم کەوایە من نوێژەکەم دروست نییە، ئەو لەو کاتەیا ئەبینی چی ئەکا؟ کۆمەڵێک ڕەفتار ئەنوێنێ ئەویش ئەوەیە کە بەردەوام قەتعی نوێژەکان ئەکا و ناتوانێ لەسەر نوێژەکەی بەردەوام بێت. باشە مامۆستا هەندێک کەسمان هەیە لەگەڵ هەموو ئەم جۆرە جیاوازانەیا واسواسی کۆمەڵایەتی هەیە یانی زۆر جار کەسێکە واسواسە هاوڕێیەکی هەیە سێرەکەی شتێکی لا باسەکا واسواس ئەگەڕێتەوە ئەڵێ تۆ بڵێ لایەکی کە باسی نەکا یان یەت و دڵنیایی لێ وەرەگرێتەوە یاخود کەسێکمان هەیە لەناو کۆمەڵگایە زۆر تێکەڵی زۆر کەس نابێ ئەڵێ بەخوا لەوانە یانی وێنە بۆ شتەکان ئەکات وێنە بۆ داهاتووی ئەکا یانی بیر لەوە کاتەوە ئەگەر من لێرە دابنیشم لەوانەیە تووشی ئەم قسەیە بم ئەمەم بۆ دروست کرێ یان ئەچێتە شوێنێکەوە ئەڵێ بەخوا تەسەورەکەم ئەڵێ لەوانەیە ئەم خەڵکە هەمووی سەیری من بکا. ئەم واسواسی کۆمەڵایەتیە چیە؟ چۆن کەسەکان خۆیان لەم لەم گرفتە ڕزگار بکەن؟ کاک سەرکۆ ئا لێرەیا یەک تێبینی و مولاحەزەی زۆر زۆر گرنگە گرنگ هەیە بۆ بینەرانی ئەزیزی کەناڵەکەتان زۆر زۆر گرنگە ئەم دوو شتە لەیەک جیا بکەینەوە. ئەگەر هاتوو کەسەکە قەلەقی و نیگەرانیەکانی دەربارەی پەیوەندیە کۆمەڵایەتیەکانی بوو، واتە دەربارەی ئەوە بوو ئەگەر بێت و کەسێک بیبینێ ڕەخنەی لێ بگرێ، توانجی لێ بگرێ، غەڵەتێک بکات لە گفتوگۆکردندا، ئەو کاتە ئەمەیان ئەچێتە بابی نەخۆشیەکی دەروونی ترەوە کە پێی ئەڵێن دڵەڕاوکێی کۆمەڵایەتی، Social Anxiety Disorder. ئەگەر بێت و. یانی ئەم کەسانە واسواسیان پێ ناڵێن. ئا ئەمەیان وەسواسی پێ ناڵێن، بەڵێ. گروپێکی ئەک ئەگەر بێت و لە جۆری وەسواسی گوماناوییان هەبێت بە دڵنیایی تەئسیر لەسەر پەیوەندیە کۆمەڵایەتیەکانیان دروست ئەکات، مەسەلەن لە کاتی گفتوگۆکردنا لەگەڵ هاوڕێیەکا بابەتێکی ژیانی خۆی باس ئەکات دواتر بە بەردەوامی چێکی ئەمەی لەگەڵا ئەکاتەوە تخوا ئەوە با بەینی خۆمان بێ با لە نێوانی خۆمانا بێ لە نێوانی خۆمانا دەرنەچێ ئەکرێ لە ساتێکی درەنگانیشەوە پەیوەندی بۆ بکا بڵێ ئەرێ ئەو بابەتەو باس نەکردووە لای کەسێک، بێگومان ئەگەر کەسەکە وەسواسی گوماناوی هەبێ ئەکرێت لە جۆری پەیوەندیە کۆمەڵایەتیەکانیان ڕەنگدانەوەی هەبێت لەسەری. باشە جا وا هەیە مامۆستا سالم هۆکارێک هەبێ لە کەسەکانا کە ئاوا هانیان با بەرەو ئەم ڕەفتاری وەسواسیە هەم وەسواسی ڕەفتاریەکە هەم وەسواسی فکریەکە؟ بەڵێ بێگومان لە ڕووی هۆکارزانیەوە ئێمە کۆمەڵێک هۆکارمان هەیە بۆ دروستبوونی حاڵەتی وەسواسی، یەکێک لە هۆکارەکان ئەوەیە کە بەپێی دیراسە و توێژینەوەکان ئەویش ئەوەیە ئەو کەسانەی کە وەسواسیانە یاخود ئەو کەسانەی کە دایکیان باوکیان خوشکێک برایەک لە خێزانەکەیان هەیە ئەمە هۆکاری جەنەتیکی پێ ئەڵێن واتە ئەگەر یەکێک لە ئەندامانی خێزانەکەیان حاڵەتی وەسواسیان هەبێ ئەکرێ وەکو فاکتەرێک سەیر بکەین بۆ دروستبوونی وەسواسی. یەکێکی تر لە هۆکارەکان ئەوەی کە ئێمە خۆتەزانی زۆربەی زۆری بیرکردنەوەکانمان ڕەفتارەکانمان بەپێی نەزەریەی فێربوون ئەوەیە کە ئێمە لە چواردەور و بەرمانەوە لە کەسەکان نزیکەکانمانەوە بەتایبەت و پاشان لە کۆمەڵگاوە فێری کۆمەڵێک ڕەفتار ئەبین فێری کۆمەڵێک بیرکردنەوە ئەبین کاتێک دایکی ئێمە باوکی ئێمە خوشکێک برایەک ئەبینین لە تەمەنی مناڵیەوە جۆرێک لە جۆرەکان ڕەفتاری وەسواسی ئەکا یاخود بیرکردنەوەی وەسواسی هەیە یاخود بە شێوازێکی بەردەوام دڵەڕاوکێی هەیە، ئەمەش ئەبێتە فاکتەرێک بۆ ئەوەی کە کەسەکە تووشی وەسواسی بێت. یاخود خودی کەسەکە بۆ نموونە ئەگەر پەشێویەکی دەروونیکەی هەبێ وەکو پەشێویەکانی دڵەڕاوکێ، وەکو پەشێوە میزاجیەکان، وەکو خەمۆکی، ئەمانە ئەکرێت فاکتەرێکن بۆ ئەوەی کە کەسەکە تووشی وەسواسی بێت. یاخود بۆ نموونە هەندێک سیفاتی کەسایەتیمان هەیە. باشە هەندێک سیفاتی کەسایەتیمانە پێڵێن personality trait بۆ نمونە کەسەکە خۆی کە لە ڕووی شخصیەتەوە کەسێکی بەردەوام قەلەقە کەسێکە کەسایەتی کامڵگەرای پێ ئەڵێن perfectionism ی پێ ئەڵێن ئەم کەسانە زیاتر معەڕەزن بۆ ئەوەی کە تووشی حاڵەتی وەسواسی بن یەکێکی تر لە فاکتەرەکان ئەکرێت سەیری بکەین وەکو دروستبوونی هۆکاری حاڵەتی وەسواسی ئەویش ئەوەیە ئەزموونی ژیانی مناڵیمان بێگومان لە ژیانی مناڵیە کۆمەڵێک زەبری دەروونی هەیە ئەگەر کەسێک ئەزموونی ئەم زەبرە دەروونیانەی کردبێ وەکو دەستدرێژی جنسی، لێدان و توندوتیژی، وەکو شکانەوەی بەردەوام لەلایەن خێزان، لەلایەن چواردەور و کۆمەڵگە، ئەکرێ ئەمانەش وەکو هۆکارێک سەیر بکەین بۆ دروستبوونی حاڵەتی وەسواسی. یەکێکی تر لە هۆکارەکان بەپێی دیراسە و توێژینەوەکان هۆکاری لایەنی نیورۆبایۆلۆجی پێ ئەڵێن ئەویش ئەوەیە ناڕێکی لە هەندێک لە بەشەکانی مێشکا کە ڕۆڵ ئەبینین لە ڕێکخستنەوەی میزاجی ئینسانە کە ڕۆڵ ئەبینن لە بیرکردنەوەی کەسەکانە کە ڕۆڵ ئەبینن لە توانای قەراردانی مرۆڤە کە ڕۆڵ ئەبینین لە شێوازی چارەسەرکردنی کێشەکانە بە ناڕێکی کارکردنی ئەم بەشانە یەکێک لەوانە بۆ نمونە پێڵن orbitofrontal cortex ئەمە یەکێکە لە بەشەکان یان بۆ نمونە ئەگەر ناڕێکی لەم بەشانە هەبێت وا ئەکات چی دروست بێت ئەم حاڵەتە دروست بێت لە ڕووی ئێمە. مێشک و دیسان پێکهاتەکانی مێشکەوە شتێکمان هەیە پێڵێن گوێزەرەوەی دەماری، Neurotransmitter، بەپێی دیراسەتەکان ناڕێکی لە بەشێک لەم گوێزەرەوە دەماریانەیە بە تایبەت گوێزەرەوەی دەماری سێرۆتۆنین وا ئەکات کاتێک باڵانسی ئەم گوێزەرەوە دەماریە یاخود ئەم هۆرمۆنە تێکەچێ ئەبینی ئەبێتە فاکتەرێک بۆ دروستبوونی حاڵەتی وەسواسی. باشە. لەبەرئەوەی ئێمە لەسەر ئەساسی ئەمە کۆمەڵێک دەرمان و ڕێکار و میتۆدی عیلاجی دانراوە بۆ چارەسەرکردنی وەسواسی. کەواتە ئەم چەند دەقەی کە ماومانە با بچینە لای چارەسەرەکان یانی کەسێک ئەگەر زانیمان لە پێشەکی کەشا باسمان کرد ئەگەر ئەم بابەتی واسواسیە لە درێژەی خەیان لە ژیان یانی زۆر چڕ ببۆوە چۆن چارەسەری بۆ کەن وە کەسێکیش زوو هەستمان پێ کرد کە لە کۆمەڵێک بابەتی واسواسی و نیشانان نزیکە بێتۆ چۆن چارەسەری بۆ کەن؟ بەڵێ تەبعەن کاک سەرکۆ لە بیدایەتی بەرنامەکەیا باسی ئەوەم کرد کە وەسواسی یەکێکە لە حاڵەتە درێژخایەنەکان چی وا ئەکات کە ئەم حاڵەتە بڵێین حاڵەتێکی درێژخایەنە بەڕاستی لە ئەزموونی تەقریبەن دە ساڵ بۆ دوانزە ساڵی ڕابردووی کارکردنم لەگەڵ بەشێک لەو نەخۆشانەی کە حاڵەتی وەسواسیان ئەوە هەبووە، بەداخەوە ئەوە بووە کە تاوەکو حاڵەتەکە نەگاتە ئاستێکی زۆر زۆر توند یاخود بە درێژایی چەندین ساڵ حاڵەتەکەی لەگەڵ نەبێ، بەداخەوە لە کۆمەڵگای ئێمە هۆشیارەکە ئەوەندە کەمە نایە سەردانی پزیشکێکی دەروونی یاخود چارەسەرکارێکی دەروونی ناکات یاخود ئەسڵەن کەسەکە بەهۆی هەڵە تێگەشتنێکەوە پێی وایە کە ئەم شتە شتێکی تەبیعیە لە کاتێکا وەسواسی، پەشێوی وەسواسی بەڕاستی حاڵەتێکی ئاسایی نییە، پەشێویەکی دەروونیە دەروونیە و تەئسیرات لەسەر کایەکانی ژیان دائەنێ. فەلەبەرئەوە بۆ هەموو ئەو ئەزیزانەی کە لەم جۆرەی وەسوا جۆرانەی وەسواسی کە ئێمە لە ماوەی بەرنامەکەی باسمان کرد ئەگەر تێبینی ئەکەن لە خۆیانا لە کەسوکاریانا لە چواردەورەکەیانا هەمیشە ڕێنمایی و ئامۆژگاری ئەوە بکەن کە سەردانی پزیشکێکی دەروونی یاخود چارەسەرکارێکی دەروونی بکەن بۆ ئەوەی کە ئەم حاڵەتە تێپەڕێنن. بێگومان ئێمە بۆ چارەسەرکردنی حاڵەتی وەسواسی دوو ڕێگای زانستی زۆر زۆر گرنگمان هەیە، ئەویش پشت ئەبەستێ بەوەی کە ئایا حاڵەتی وەسواسیەکە لە ڕووی توندیەوە لە چ ئاستێکایە. ئەگەر بێت و حاڵەتی وەسواسیەکەمان لە ئاستی سەرەتایی بێت، ئەو کاتە بە تەنیا لە ڕێگای چارەسەرکارێکی دەروونییەوە جەلەساتی هەفتانەی بۆ دائەنرێ، هەفتەی یەک جار، ئەکرێ جەلەسەکان بکرێ بە هەفتەی دوو جاریش، کۆمەڵێ تەکنیک و میتۆدی عیلاجی هەیە، یەکێک لەوانە پێی ئەڵێن چارەسەری هزری، واتە لە ڕێگای گۆڕانی و ڕێکخستنەوەی بیرکردنەوەی ئەم کەسەوە هەوڵی چارەسەرکردنی ئەم کێشەیە ئەدرێ. بەشی دووەمی چ پێی ئەڵێن چارەسەری ڕەفتاری، بە تایبەت نەوعێک لە عیلاج کە پێی ئەڵێن ERP، Exposure and Response Prevention، ئەمە جۆرێکە لە عیلاج، ئەگەر بیرتان بێت لە بیدایەتی بەرنامەکەوە ئاماژەم بەوە کرد کە وتم ئێمە زۆر جار ئەو وەسواسەی کە بۆمان دروست ئەبێ ئەم وەسواسیە توشی قەلەقی و توشی دڵەڕاوکێیەکی زۆر زۆرمان ئەکا و لە نەتیجە ئەمە وامان لێکات کە ئێمە ڕەفتارێک بکەین ئەو ڕەفتارە ڕەفتارێکە کە خۆنەویستە کە ئێمە نامانەوێ بەڵام لە ژێر کاریگەری ئەو ترس و دڵەڕاوکێ و بیرکردنەوەیە ئەم ڕەفتارە ئەنجام ئەدەین جا بۆ ئەوەی کە ئێمە لە ماوە کورتە هەست بە ئارامییەک بکەین تەبعەن لە ڕووی عیلمیەوە وایە لە ماوە کورتە کەسەکە هەست بە ئارامییەک ئەکا هەست بە مورتاحیەک ئەکا بەڵام لە ماوە درێژە ئەبینی حاڵەتی وەسواسەکەی نەخۆشیەکەی بەردەوامی پێ ئەدرێ جا لەسەر ئەساسی ئەمە یەکێک لە تەریقە عیلاجیەکان ئەوەیە زۆر جار ئێمە وەکو ڕێنمایی وەکو چارەسەر دایەنێین ئەویش ئەوەیە کە بە کەسەکە ئەڵێین وەستانی ئەم ڕەفتارەیە. واتە ئەوەی کە مێشک داوات لێ ئەکا هەوڵبەی ڕایبگری و دووبارەی نەکەیتەوە ئەگەر بێ چی ڕوو ئەدات مەسەلەن لەم جۆرە لە عیلاجا گەر تۆ هەوڵت یا ئەم بیر ئەم ڕەفتارەی کە مێشکت داوای لێ ئەکا ئەنجامی بەی ئەگەر تۆ ئەنجامت نەیا ڕووبەڕووی بوویتەوە چی ڕوو ئەدات بێگومان فشارێکی دەروونی زۆر قەلەقیەکی زۆر زۆر ڕوو لە کەسەکە ئەکات بەڵام هیچ مەترسیەک لەسەر ژیانی کەسەکە دروست ناکات، ئەگەر بێت و کەسەکە بۆ ماوەیەک سەبر و ئارامی لەسەر ئەم حاڵەتە بگرێت، بێگومان ئەو کاتە لەوەچێت لە ماوەی چەند هەفتەیەکا چەند مانگێکا ئەم پرۆسەیە لە مێشکی کەسەکەیا ئاسایی ئەبێتەوە و ئارام ئەبێتەوە، بەڵام زۆر جار بەشێک لەو کەیسانە تۆزێک بەرگەگرتنیان کەمە چاوەڕوانی ئەو دەرئەنجامە ناکەن. یەکێکی تر لە شێوازەکانی عیلاج بریتییە لە بەکارهێنانی دەرمان لە ڕێگای پزیشکی پسپۆڕی دەروونییەوە، تەبعەن بەپێی دیراسە و توێژینەوەکان کۆمەڵێک دەرمانی زۆر زۆرمان هەیە بۆ حاڵەتی وەسواسی دانراوە و بەپێی دیراسەکان بەشێکن لە پرۆسەی چارەسەری، ئەڵبەتە وتەکو وت ئاماژەم پێکرد ئەگەر لە حاڵەتی سەرەتاییە بوو ئەوە ئێمە تەنها. وەکو هێڵی یەکەمی چارەسەری تەنها پێشنیاری چارەسەری دەروونی ئەکەین لە ڕێگای چارەسەرکارێکی دەروونیەوە، ئەگەر ڕۆشتە ئاستی مامناوەند بۆ ئاستی توند ئەوە ئەو کاتە بێگومان بەپێی ئەکسەریەتی دیراسەکان مەفروزە کەسەکە هەم چارەسەری دەروونی وەربگرێ هەم دەرمان وەربگرێت. ئیشەڵا کە بتوانین ئەم هۆشیاریە وەربگرین و هەر کەسێک گرفتێکی هەبوو بتوانێت سەردانی ئێوەی بەڕێز بکات بۆ ئەوەی کە چارەسەر وەربگرێت و لەو گرفتە ڕزگاری بێت. دووبارە سوپاس بۆ تۆ مامۆستا دەستەکانت خۆش بێت. زۆر بەخێر بێی سوپاس بۆ زانیاریەکانت. بەڵێ.